بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أم كافتان باش برزان أم خوش حال دزانم دوانيكي نيدا لا لاكسيشينا ولا درام ولا تن برايان بيشو يدس با وانيم شو ممكن بيان خوش بو رون كرنويتان بيبان بسال شو نتيوانا كانو بەڕێزانی من پێشتر داوامان لەوەی بەڕێزکرد کە هەڵیبژێرن ئایا سەرەتا یان پێش خوێندنی شیکاری باسی ئێکسچێنج و واڵەتەکان بکەین یاخود شیکاری بخوێنین، بەڵام وەک دیارە زۆرینەتان داوای شیکاریتان کردبوو. بەڵام بەڕێزانی من وەکو سەرەتاش بژارماندا بوو کە شێوازی ودنەوەی وانەکان بەجۆرێک بن کە کەسانێک هیچ شارەزاییشیان نەبێت لەم بازاڕەدا بتوانین سودمەند بن لێمان، و ئێمە ویستمان هەنگاو بە هەنگاو بەیەکەوە بتوانین ئەوانیش فێر بکەین. بەڵام وەک دیارە زۆرێکتان پەلەی ئەوەتانە کە فێری شیکاری بن، چونکە پێشتر شارەزای بازاڕن و شارەزای کڕین و فرۆشتنەکانن. هەر بۆیە برایان لە باش مانزانی ئەموانەیە کۆتاوانە بێت لە زنجیرەی ئاشنابوون بە بازاڕی کریپتۆ و پشتیوان بەخوا لەوانەی داهاتووەوە دەست دەکەین بە زنجیرەوانەی چۆنێتی بوون بە تریدەرێکی سەرکەوتوون. بەڵام بەڕێزان وەک بەڵێنماندا بوو بەوانەی کە تازەن لەم بازاڕەدا و هێشتا سەرەتایانە ئێمە هاوکاریان بین و بتوانین لەگەڵیاندا بین هەنگاو بە هەنگاو تاوەکو شارەزای تەواوی ئەم بازاڕە دەبن. بۆیە پشتیوان بەخوا لە دوای ئەموانەیەوە هەفتانە فێرکاری ئێکسچێنج و واڵەتەکانتان بۆ دادەنین بە نرخی کۆرتکراوی، و ئەو کەسانەی شارەزاییان نیەتیاندا دەتوانن سەیریان بکەن و بۆ ئەوەی بتوانن بە شێوازێکی ڕاست و دروست واڵێت و ئێکسچێنجەکان بەکار بێن. برایان ئەموانەیە کۆتاوانە دەبێت لە زنجیرەوانەی فێرکاریەکان، و ئینشاءاللا سەرەتاش باسێکی جیاوازی نێوان واڵێت و ئێکسچێنجەکان دەکەین، و دواتریش لە بەشی دوێنێ ئەموانەیەدا هەندێک زانیاری و هەندێک وردەکاری بازاڕی ترید و چۆنێتی ئیشکردن تێیدا دەخەینە بەردەست بەڕێزتان. و بە باش مەزانی ئەم زانیاریانە لەم وانەیە دابێ پێشەوەی دەست بکەین بە شیکاریەکان، چونکە زۆر گرینگە بۆ هەر کەسێک کە دەوێت دەست بکات بە ئیشکردن لە بازاڕە دارایەکاندا، شارەزای ئەو خاڵانە بێت و شارەزای چۆنێتی ئیشکردن تێیاندا بێت. برایان لە سەرەتادا باسی واڵەت دەکەین، سەرەتا پێویستەکە بزانین کە واڵەت چییە. واڵێت بریتیە لە جزدانێکی ئەلیکترۆنی یان نائلیکترۆنی کە بەکاردێت بۆ هەڵگرتنی و پاراستنی کۆینەکان لە دنیای کریپتۆ کەرەنسیدا. بۆ دەزان وەکو دیارە لێدان لەم وێنانەدا هەر یەکە و تابیرێک لە واڵەت دەکات. واڵێتەکان لە دنیای کریپتۆدا زۆر زۆر سەلامەتن و زۆر زۆر پارێزراون، و زۆرینەیان دەتوانم بڵێم سەرجەم واڵێتەکان کاتێک تۆ بەکاریان دەهێنی ئەو کۆدانەی کە دەداتێ یان ئەو نیشانیانەی کە دەداتێ تاکە کلیلی چوونە ژوورەوەی ناو واڵێتەکەتە
هیچ کس بێش گەلەتۆ تەنانەت ئەو کۆمپانیا یان ئەو کەسانەی واڵێتەکەیان دروست کردووە ناتوانن بە هیچ شێوازێک داخلی ناو واڵێتەکان ببن لە کاتی دروستبوونی کێشەدا، و باشتر وایە ئەو شەنهێنانەی کە لە کاتی دروستکردنی واڵەتەکاندا وەری دەگرن بیپارێزن و بە هیچ شێوازێک شی یان بڵاوی نەکەنەوە لەگەڵ هیچ کەسێکدا. واتە ئەو دوانزە وشەیە کلیلی چونەژورەوەی واڵەتەکەی تۆیە، و لە کاتێکدا تۆ ئەو دوانزە وشەیەت نەپاراست، چیتر تۆ بە تەنها خاوەنی ئەو واڵەتە نیت. ڕەزان واڵەتەکان دوو جۆرن، واتە دوو جۆر واڵەتمان هەیە لە دنیای کریپتۆدا. هۆت واڵەتمان هەیە یاخود واڵەتی گرم. هۆت واڵەتەکان ئەو واڵەتانن کە ڕەبتن بە ئینتەرنێتەوە و لە مۆبایلەکانماندا بەکاریان دەهێنین. ئینشاڵڵا باسی چەند جۆرێک لەو واڵەتانەتان بۆ دەکەین، و جۆری دووەمی واڵەتەکان بە کۆلد واڵێت ناسراون، واتە واڵێتە ساردەکان. ئەو واڵەتانن کە لە کاتی گواستنەوەی کوینەکانمان بۆ ناوی هیچ پەیوەندییەکیان بە ئینتەرنێتەوە نامێنێت، و پێویستەکات لە دنیای مادی خۆماندا هەڵیان بگرینەوە بیان پارێزن. واڵێتە هۆتەکان یان واڵەتە گرمەکان کە ڕەبتن بە ئینتەرنێتەوە ژمارەیان زۆر زۆرە، بەنین بڵێ ترەست واڵێتێکی بە لەو واڵێتانەی کە واڵێتێکی تا ڕادەیەکی زۆر باشە و پارێزراوە. بە واڵێتی مێتاماسکمان هەیە دووبارە، ئینشاڵڵا فێرکاریەکانی دادەنی بوو کەسانی شارەزای نینتیاندا. بەڕۆزانە گەرمن بمێ باسی واڵەتەکان بکەم، ناوچێ تا کۆتایی وانەکە تەواو نەبێ. واڵەتێکی زۆر زۆرمان هەن، و ئینشاڵڵا فێرکاری چەند واڵەتێکی باش و سلامت دادەنی بۆتان. و پاشان واڵێتە کۆڵدەکان یان واڵێتە ساردەکانمان هەن. یەکێک لەوانە نانۆ لێکجێرە و شێوازەکەی بزانن، شێوازی فلاشێکە، چەند جۆرێکی هەیە، دەتوانن ئەو کەسانی لە دەرەوەی وڵاتن بیکڕن، و یان هەر کەسێک پێویستی پێیان بوو دەتوانێت ئەگەر ناسیاوێت یان خزمێکی هەبێت لە دەرەوەی وڵاتەوە بۆی بکڕێت و بینێت. ئەم واڵەتانە بەرزان ڕەنگی هەڵگرتنی کۆینەکان تیایاندا دیاریکراوە، هەرێکە و بە جۆری خۆی. واڵەتێکی ترمانەیە بەڕەزان، واڵەتی سیفپاڵە، کە هەردوو جۆر واڵەتەکەی هەیە، واتە هەم هۆت واڵێت هەم کۆڵد واڵێتی هەیە. دەستخۆشی لەو کەسانە دەکەین کە ئەم واڵێتەیان بۆ یەکەم جار پێمان ناسان. ئەم واڵەتە بەڕێزان دەتوانین لە مۆبایلەکانمان دەبەکاری بێنین، و ئینشاڵڵا فێرکاریەکی تایبەت پێی دادەنێ بۆتان. و کۆڵد واڵەتەکەشی هەیە، و هەر کەس وتمان دەتوانێت ئەگەر پەیوەندی هەبێ بە دەرەوە بیکڕە بخۆی. دواتر بینە سەر باسی ئەکسچێنجەکان. بەڕەزان ئەکسچێنجەکان ڕۆژێکی زۆریان هەیە دووبارە، و باسەدان ئەکسچێنجمان هەیە، بەڵام لێرەش دوو جۆر ئەکسچێنجمان هەیە، ئەکسچێنجە سێنترەلایزەکان و ئەکسچێنجە دیسێنترەلایزەکان. ئەکسچێنجە سێنترەلایزەکان ئەن ئەکسچێنجانن کە لەبەردەماندان، ئەن ئەکسچێنجانە دەتوانین بەکار بهێنین
بو آلوگور بو کرینو فروشتنی کریپتو و تنانات لازور اگر لم اکسین جانو لادتوانین لکات لحبونی ماستر کارت یان ویزا کارت دا کریپتو اگر بکرین راستوکو لرهی هم اکسین جانو بلام بداخوا هیچ کام لم اکسین جانا به شویجی گشتی سپورت عراق نکات بو کریم فروشتن لغی ماستر کارتو اکسینجی اوکی اکس مانه یا اما دتوانین زور پشتی پیو بستین اکسینج اگر تا رده جی باش و ولیومی جی روشانی باشی تی دایا و خوشبختانه سپورتی جوازی عراقی دکات و رجعی که باشی کوینیشی دیده ببینیم ما لپرگ یکمی ده صد کوینی دیده و یکیز دو صد مشتحوت کوینی دیده مرزان دروس کردن یک اون لزور بلن یک سینجانه دا تنها پیویستد به ایمیل اک دارید بشک دوانه یک سینجی هو بیگو بابا یک سینجی که زور زور باش که اساسات و شست کنی تا دایا و ولیمی که باش تنها پیویست من با دروس کردن یک اون دویا لقی ایمیل و با کرین فروش نکن من یعنی یک سینجی پوکو این دوباره اگر کسی جان زوری که تنها با درست کردن اکاونت پیویستد با ایمیل یعنی جماری تلفون یک داری و پیویستد با جواز نیه بلا هنده لیه کسی انجاکانیش لیستا دوایان لیه کردوا نتوانید کرد مفروشنی که دبکی داری بونی KYC یعنی دانانی جوازی خود و سپورت عراقش نکن زور بی شکرانه بایننسو بازم کوین بیسیش به همان شیوه FTXیش به همان شیوه شغلا فکر کرده که سینجاگان تا بودن این جوری بیوم یک سینجاگان برازن یک سینجا دیو کسی هم دیسی هم ترالایز دکنن هم جوری یک سینجانا پیس ما دروس کردن اکاونت نیتیان دا تنها دکات دا سردانی ویب سایت کنی هم دکین پیس دکات ربطیان کنی با ایچی لوالی تکانه و و دوای کرینی کوینکان راستو خو کوینکان من تگوازیده تو ناو او والتی که ربط من کردو پیان همجوری یک سینجران برزن واتر دیسنترالایز اکان ایم از زیادتر با کرینی او کوینانی تازه دروز بون یعنی اشتا نگیشتون با یک سینجا کانی تیر بکر دهنی بلا هم جوری دوم یک سینجاگان جوازی هم لگل هم یک سینجان دا اوه یکا لطوانین لحق اکلم یک سینجان دا که والتی تیبت بخویان هیا هر لناو یک سینجاگ دا لکاتی کرینی هر کوینک دا پیویز بگواسنوی ناکات و راسو خو لناو خوی دا لطوانین حالی بگری و هر کارت مانویت بیفروشینو یور اکسچنج کان اکسچنج بایننس بو شو از یان بشی مارکت له جو خوش بو شو از مارکت ری کاتل لا من پیکر رو داشتن سری بم شو از زوری اکسچنج کان رو کار کان انت را دین زی کلی کو شو از فروشی رکان برنجی سود و سرگردکانیش برنجی سوز دیرن و چارتی تابل با کوینکان انتی دارن انشاءالله دارتی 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 فیری وش دارین ولی داشت دارت شما نتی کرمی فروش نکن کم شوازی کسیدی بایننس شوازی دیبارم فروشیار و کردارکان
Sinyakan. Bu koyunakan beraber bir NT yani Bitcoin yani. USDT bakalım. Ama şöyle kısaca bu bir arazan. İnşallah şekerde bir tane bu derdini. Yolda tuvalin tanı ve tanı ni e-mail ayak ikisi. Kamu tevliyat da düz bin. Maduay kirlini. Kuyunakan mal rastlı bu. Dere daha halı bir gün yapıyoruz bu başlamayla. Tavuk adli. Devam fırış. Bazen cevazi nevan wallet yok exchange wallet okutman ka tanha bu algoritmi queen bakar diğer çantı lezada hendek wallet hendi kilovanı wallet diye sefbi yani sefbi ala letuanin kırmızı fırışını tedar anacağım deyin o kızın güzelliği ben berde sıkıldım adam başarıcı geçti exchange belediye yani bulayım da kardet bu Rino Frost'ın her çanda da tuvaliyin koyuna kanman işi de daha bu bileyin balan muhalle takan da kardet bu al götünü koyun her çanda hande bu alı çimhaneye de tuvaliyin Rino Frost'ın de daha kıy balanla bir manasiyet ne yak istiyen jakan da kadar muhalle takan parçalavın ve ne muhalle takan iş ما قدر یک سینجا کن حسن کریم هم بوده کن لکرین و فروش نکن من برا زنو که بجنیاری که من بوده و لدنیای انترنت ده هیچ شتیک با سطا سطی پاریز رو نیه بوده برای من باشتر وایا توی تریدر یعن بلیم توی بکرینر یعن تو که در دنیای کریپتو دای باشتر وایا زیادتر لی اکسچنج و زیادتر لوالی تک بکر بینی بو اوی سرجم پارکانت لا یک شوندانه بن تاو که اوی لا کاتی دروزمونی کشک دا تو سرجم پارکانت کفرنا بید لشونک دا بو اوی باشتر وایا تو اکسچنج یعن دوان یعن سیان تبین و والت یک یعن دوان تبیه با حلگرتنی کوین و پرکان تینده برا زنو که لسرتا اوت من بشی دوم یه موانه تایبر دبیت با اوی که هندی زنیاری باز که یا سرتا یک و چند خالکی گیرین لسر بازاری کریپتو کرنسی یعنی سرجن بازار در ایکان باز کن بودن مستای ما برزان برچاقون یک مانه یا با دست بکردن با تریت کردن و ایش کردن لن بازار در دوانه یا زوری که ما بزانین چون کرین و فروش نکن من دکین لکسین جوانه تکن در و اوانش که تنه زانن اشتیوان بخوابم زوانه فرکاریکان تان یک یک بودا دنیر و به استاد دعا و نامشانی و نکن من دگرد با وی که چون دبین با تریدری کی سر کوتو سرتاش دبیت بزنین ترید و اتاچی ترید بریتیا لکرین فروشنی کالایک کنر خاکی دگرد به پی خواستی بازار یان اگر رونتر بیلیم ترید یا بازاری ترید کردن وکو مزاد خانه یک وای مزاد و اتاچی دواده چی همون مبزانی بلا مزاد بریتیا لعالوگوری کالایک لنیوان دوکس یا زیادر دا کتی دا فروشیار دیوید بزرگترین نرخ بفروشید و کریالیش دیوید با کمترین نرخ بکرد دیر دا منافسه یک دوست دید
يعني صراعك دروس دبيت لن يوان من ياك كدميت بكم تجي نرخ أو كالاي بكرم وتويك كعدة تويت بزور كريم نرخ بياني بفوشت برز عالم بازار دا بشارك دي بيشو آيا يما لكي دا كريم وبكي دا فوشت خصوصا كات يكاد ليما كوين يقدر كرين هيش كسيب وانا زانم بنيتي زر كردن او كوين بكرين بلكو همو ما بو خازنش دي كرين باش بوشي لكات يقدر هموان دوي كرين كاني عندي يعني ويت نرخ برسو بيت بلعام نرخ دادا بسيط يعني دەستەواژەی شارتەکانیان خودەکان کێن بۆ چیان لێمان دەوێت لەم بازاڕەدا بەڕێزان پرسیارێکی تر ئەوەیە چی وا لە ئێمە دەکات بە گران بکڕین و بە هەرزان بفرۆشین ئەی ئەو هێزەی کە بازاڕ دەجوڵێنێت لە بەرژەوەندی کێدایە پرسیارێکی تر و کۆتا پێویستە چی بکەین بۆ ئەوەی زۆرترین کات بازاڕ لە بەرژەوەندی ئێمەدا بمێنێتەوە لە ماوەی وانەکان و لە ماوەی داهاتوودا پشتیوان بخۆوە وەڵامی سەرجەم پرسیارانە دەدەینەوە و پێکەوە دەست دەکەین بە خێرکاریەکانەوە هەندێک وردەکاری لە بازاری تریدا بە پێی خاڵ پێم خۆش بوو بۆتان باس بکەم یەکەم خاڵ وە گرنگترین دەبێت بزانیت نرخ بە پێویستی بازاڕ دەجوڵێت بازاڕ کێیە بازاڕ بریتیە لە شارتەکان یاخود حوتەکان کە لە دنیای کریپتۆدا بە ئەو کەسانەی کە بە پارەیەکی زۆر لەم بازاڕەدان یان کڕین و فرۆشتنەکانیان گۆڕانکاری لە بازاڕدا دەکات یان گۆڕانکاری لە نرخدا دەکات پێیان دەوترێت شارتەکان خاڵی دووەم بەڕێزان کاتێک تۆ دەبی بە تریدەر دەوێ لە پێش فۆتەوە ئەو خاڵەدا بنێیت چارت هەمیشە پێش هەواڵەکانە ئەمە گرنگترین خاڵە بوو کەسێک کە دەیەوێت دەست بە فێرکاری و دەست بە تریکردن بکات دەبێت هەمیشە ئەو بزانێت کە چارت پێش هەواڵەکانە و ئێمەی تریدەر هەمیشە دژی هەواڵەکان دەوەستینەوە یەکێکی تر لە خاڵەکان تۆی تریدەر هیچ سوودێک لە ژاوەژاو یاخود وتی وتی ناو گرووپەکان وەرناگریت بەڕێزان ئێمەی تریدەر تەنها ئیش لەسەر بەڵگەی زانستی دەکەین بەڵگەیەکی زانستی ڕاست و دروست یەکێکی تر لە خاڵەکانمان کە دەبێت لە بەرچاومان بێت هەموو ڕۆژ قازانج نییە لە بازاڕدا بە هیچ شێوازێک خاڵێکی تر لە کاتی بوونی هەر کێشەیەکدا تریدەر دەبێت لە تریدکردن دوور بکرێت بە تایبەتی ئەگەر کێشەکە کێشەیەکی کۆمەڵایەتی بێت و کاریگەری لەسەر دەرونی تریدەر بەجێ دەهێڵێت دووبارە ئەو خاڵە تکایە کاتی میزاج تەوانی بەڕێزان یان کێشەیەکتان هەیە لە ژیانی کۆمەڵایەتی یان لە هەر دانێک تری ژیاندا بەی شێوازێک بیر لە تریدکردن مەکەنەوە چونکە دڵنیابن تریدەکانتان لەژێر کاریگەریە دەروونیەکاندا سەرکەوتوو نابێت بەڕێزان خاڵێکی تر کە باشتر وایە هەموومان بیزانین لەم بازاڕەدا یان لە سەرجەم بازاڕەداییەکاندا بە دیاریکراوی زەمانی هیچ شتێک نییە تەنها زەمانی ئیفلاسبوون نەبێ ئەگەر تۆ بتەوێ بەڵام ئەگەر بەڕێزە دەتەوێ
لو بازارە و لە بازارەکانی تریشدا قازانجێکی بێکۆتا و بێئەندازە بکەی تەنها شت کە تۆ لەسەری بوەستی کاتە. تا بەڕێزێت ئارام نەبی لەو بازارەدا بە هیچ شێوەیە قازانج ناکەیت. هەر بۆیە گرنگترین خاڵ گرنگترین بابەت و گرنگترین مەبەست ئەوەیە کە من بزانم تۆی بەڕێز چەندە ئارام دەگریت. بەڕێزان ئەگەر ئارام نەبی بە هیچ شێوەیەک ئەم بازارە ڕەحمت پێ ناکات. بە هیچ شێوازێک بیر لەوە مەکەرەوە ئەم بازارە ڕەحمت پێ بکات و مراعاتی ژیانی تۆ بکات. لەم بازارەدا بەڕێزان زمانی نەجاحت بریتیە لە یەکشت. ئەویش ئەوەیە تا فێر نەبین، ئارام بگرین، قەت نەجاحت ناهێنیت و سەرکەوتوو نابیت. ئەم بازارە بریتیە لە یەک بابەت کە کلیلی سەرکەوتنەکانی من و تۆی تریدەرە، ئەویش ئارامگرتنە. بەڕێزانەگەر دقەت بەن زۆرترین جار و زۆرترین خاڵم لەسەر ئارامگیری باس کرد. دڵنیام ئێستا تێناگەن بۆ ئەوانەی کە سەرەتاتان، بەڵام کاتێک دێنان بازاڕە و خۆتان تێیدایش دەکەن، گرنگی ئەم خاڵانە دەزانن و دەزانن چەندە پێویستە تریدەر پێش ئەوەی دەست بکات بە ئیشکردن و تریدکردن لە بازاڕە دارایەکاندا ئەم خاڵانەی لەبەرچاو بێت. ڕزان لە بازاری کریپتۆدا قازانجێکی بێکۆتا و بێئەندازە هەیە یاخود دانراوە، بەڵام زۆری نەمان و زۆرینەی خەڵکی ئەوە نازانن کە چۆن ئەو قازانجانە بەدەست بێنن و چۆن خۆیان بپارێزن لە زەرەرکردن. ئەگەر بچن لە هەموو تریدەرەکان بپرسن کە ئێستا ئیش دەکەن لە بازاری کریپتۆیان هەر بازاری تردا، ئەگەر بە ئینساف بن لەگەڵ ئیشەکەیاندا، دڵنیابە یەکەم خاڵ یەکەم گرنگترین بابەت کە بە تۆی دەڵێن بزانت چۆن خۆت دەپارێزیت. نابێت من بێم بە تۆ بڵێم بەم شێوازە تۆ ئەوەندە قازانج و ئەوەندە خێر لە ماوەیەکی ئەوەندەدا دەبەیتەوە. وەکو باشترین و دڵسۆزانەترین بابەت کە من بمێ بە تۆی بڵێم ئەوەیە کە پێت بڵێم چۆن خۆت دەپارێزیت و دواتر و هەنگاو بە هەنگاو پێت بڵێم چۆن قازانج دەکەیت. بۆ هەر یەکێک لە ئێوە بەڕێزان، ئەگەر دەتانەوێ یەکێک بن لەو کەسانەی کە بەردەوام بازاڕ لە بەرژەوەندیدایەوە، دەبێ پێڕەوی ئەم خاڵانە بکەن کە لەم وانەیەدا فێری دەبن. ئەم خاڵانەی لە ڕابردوو باسم کرد و ئەم خاڵانەی ئێستاش بۆتان باس دەکەم، دانە بەدانەیان بنووسەوە و لێیان تێبگە و بە دوای وەڵامەکانی دابگەڕە. چیکی تر لە خاڵە زۆر گرنگەکان برایان سەرەتا و گرنگترین خاڵ بۆ تۆیە کە بڕیاری ئیشکردنت داوە پارەیەک لەگەڵ خۆت بهێنە یان پارەیەک بخەران بازاڕەوە کە لە ژیانی ڕۆژانتدا ئیشت پێ نییە یان زەروری ئەم پارەیە نابیت. تکایە بەڕێزان بە پارەیە گۆران بازاڕەوە کە دەتوانی لەدەستی بدەیت. ئەو پارەی کە تۆ بەدەستدانی نابێتەوە کاری دروستبوونی کێشەیەکی کۆمەڵایەتی یان کێشەیەکی خێزانی بۆت. زۆر زۆر بە ئارامی و زۆر زۆر بە تەندروستی ئیشی خۆتی پێدەکەیت. ئەگەر بەڕێزان هەرێک لە ئێوە پارەیەکتان پێیە و بەنیازن بێنان بازاڕەوە، ئەگەر ئەو پارەیە لەدەست بدەیت، لایەنێکی ژیانت تێکدەدات یان تووشی لایەنێکی نا تووشی شتێکی ناخۆشت دەکات، بێیت و لەم بازاڕەدا کاری پێ بکەیت، تۆ قومار بە ژیانی خۆتەوە دەکەیت.
بەڕێزان ئەگەر بەلەدەستدانی پارەکە بۆ کوتمان تووشی کێشەیەکی خێزانیان کۆمەڵایەتی دەبێت، دووبارە پێت دەڵێم تکایە تکایە، قومار بە ژیانی خۆتەوە مەکە، قومار بە شەخصیاتی خۆت یان بە پارەکانتەوە مەکە و مەیەرە ئەم بازاڕەوە. ڕاستە ئەو قازانجەی لێرەدا هەیە زۆرە و بەرچاوی زۆرینەی خەڵکی گرتووە بەرەو ڕووی قازانجەکان، هەمووان ڕادەکەن، بەڵام لە کۆتاییدا بەڕێزان دەمەوێت پێتان بڵێم 90%ی ئەوانەی لەم بازاڕەدا کار دەکەن زەرەر دەکەن. ئەمە یان ئەم ڕێژەیە ئەوە نییە هەر لە خۆمە پێت بڵێم، ئەم ڕێژەیە بەدەیان و سەدان ساڵە لە بازاڕە داراییەکاندا هەیە و دەژمێنێتەوە. بەڕێزان ئەگەر 100 دلار پێبێت لەم بازاڕەدا، زۆر زۆر باشتر لەوەی 1000 دلار پێبێت، بەڵام ئیشت پێبێت. ئەو 100 دلاری کە تۆ ئیشت پێ نییە دەشێ قازانجێکی زۆر باشی لێبێت، بەڵام تۆ 1000 دلار پێبێ و ئیشت پێبێ، دڵنیابە کاتێک پارەکەت بچێ بە قازانجیشەوە لە دواترتدا تۆ زەرەر دەکەیت. وەکووتمان ترێدکردن واتە ئارامگرتن، سەبرگرتن. ئەگەر کەسێکی ئارامگر نیت لەم بازاڕەدا سەرکەوتوو نابیت. ئەگەر کەسێکی بە هەواڵێک، بە تیویتێک، بە قسەی کەسێک کاریگەری لەسەر دروست دەبێ و وار لە دەکات کە بڕیاری هەڵە بدەیت یان بڕیاری خێرا بدەیت، بەبێ گەڕانەوە بۆ چارت و بەبێ گەڕانەوە بۆ یاسا و زانست و قانونی بازاڕ، ئەوە سەرکەوتوو نابیت لەم بازاڕەدا. هەر دیز بەڕێزان لە بڕیارێک کەتاوتە پەشیمان مەبەوە لەم بازاڕەدا. دڵنیابە قازانجێکی بێکۆتا چاوەڕوانتە، بەڵام بە سەرەتایەکی باش و بە سەرەتایەکی تەندروست دەست پێ بکەم. دووری نێوان حەجت لێم و ئامنجەکەمان بریتە لەوەی کە تا چەندێک ئامادەین هەوڵ و ماندوو بوون و تا چەندێک سەبر یان چاوەڕوان دەبین لەسەر ئامانجەکەمان یان لەسەر گەیشتن بە ئامانجەکەمان. بەڕێزان ئەو بابەتەی کە پێویستەکە هەموومان لەگەڵ خۆماندا یەکلای بکەینەوە پێش دەستپێکردن لەم بازاڕەدا ئەوەیە کە کۆنتڕۆڵی دەرونی خۆمان بکەین و بڕیارێک نەدەین هەرگیز لە کاتی ترسەکان یاخود ناخۆشەکاندا یاخود لە کاتی دڵخۆشیدا. بەڕێزان ئەمانەم تایبەت کردووە بەوەی تا تۆ پێشەوەی دیت ئەم بازاڕە بزانیت ئەم بازاڕە لە چی پێک دێت و بۆ کێ گونجاوە و بۆ کێش گونجاو نیە و بە چی پارەیەکیشکردن تێدا گونجاوە بە چیش گونجاو نییە. ئەم بابەتە بەڕێزان بنەمای سەرەکیە لەوەی کە تۆ لە داهاتوودا پشتیوان بەخوا دەبیت بە ترەیدەرێکی سەرکەوتوو یاخود نا. هەرێکێک لەوە باشتر وایە لە دوای ئەموانەیەوە جارێک و زیاتر لە جارێک دووبارەی ئەم خاڵانە بکاتەوە و بەتەواوەتی لەگەڵ خۆیدا یەکلای بکاتەوە. ئەم خاڵە گرنگانەی باسمان کرد بەڕێزان خاڵی یەکلاکەرەوە و دڵنیاکەرەوەن بۆ تۆی تریدەر یا سەرکەوتوو دەبیت لەم بازاڕەدا یاخود نا. کۆمەڵێک یاسامان هەیە لە بازاڕدا پێشەوەی بچینە دنیای تریدەوە لەوانی داهاتوو ئینشاڵا، وەکو پێشەکییەک حەز دەکەم بیزانن کە بۆ من و تۆی تریدەر نرخ هەموو شتێکە. خاڵیەکەم بۆ من و تۆی تریدەر نرخ هەموو شتێکە. ببوورە خاڵی دووەم بەڕێزان هەرگیز لە سوود نافرۆشین و لە سەوزیش ناکردن. یەکێکی تر لەو خاڵانەی بۆ تۆ کە پێویستە کۆنتڕۆڵی دەرونی خۆتی تێدا بکەیت لە کاتی زەرەرەکان و قازانجەکاندا.
خالی سیم بۆ ڕزقی خۆمان هیچ پەلە ناکەین. ڕزان خۆی گەورە ڕزقی هەموومانی دیاری کردووە، نە ڕزقی من لا ئێوەیە، نە ڕزقی ئێوەش لای من، و لا هیچ کەسێکی درا لەسەر زەویدا. ڕزقی هەموومان لای خودای گەورەیە، و هەر ئەویش باشتر لە هەمووان دەزانێ لە کاتی گەیشتن و چەندێتی ئەو ڕزقەی بۆمان دیاری کرا. بۆیە ئێمەی تریدەر باشترین بڕیارێک کە بیدەین ئەوەیە کە بۆ ڕزقی خۆمان هیچ پەلەیەک ناکەین. تریدەری ڕاستەقینە بۆ ڕزان لەگەڵ ئاراستەی سەرەکی بازاردا دەڕوات و هەرگیز نەرێنیەکان کاری تێناکات. وەکو وتمان من کلیلێکت پێ دەدەم بۆ قازانج، ئەویش ئەوەیە دۆخی دەرونی خۆت بپارێزە و سەبر بگرە بۆ قازانج. بەڕزان کاتێک تۆی تریدەر لە داهاتوودا ئینشاءەڵا ئەلە ناکەیت و دەرون و نەفسیەتی خۆت تێک نادەیت، دڵنیا بە قازانج دەبێت. تریدەری سەرکەوتوو ژێتر لە خاڵەکان، تریدەری سەرکەوتوو هەرگیز بە چەپڵەی هەواڵەکان، بە چەپڵەی تیلەگرام، فەیسبووک، تویتەر یان یوتیوب هەڵناپەڕێت و ڕاشکاوانە بیڵێم خۆی زۆر ناکات. تریدەری سەرکەوتوو کاتێک دێتە سەر چارتی بازاڕ یان چارتی ئەو دراوەی کە کردێتی، دەزانێ بڕیاری چی دەدات بۆ چی بوو ئەو گونجاوە لە ئێستادا. بەڕێزان هەرگیز بە قسەی دزەکانی سۆشیال میدیا و کەناڵەکان هەڵمەخەڵەتن. ئەوان بۆ ئەوە لێرەن بۆ ئەوەی تۆ تووشی زەرەر بکەن. هەواڵەکان دووبارە و سێبارە دەیڵێمەوە، یاری بە مێشکمان دەکەن، بۆیە خۆتیان لێ دوور بخەوە. ڕزان لێرە داهاتینە کۆتایی ئەموانەیە. داوای لێبوردن دەکەم ئەگەر هەندێک درێژی کێشابەیان هەندێک لە قسەکانم لەم بەشەیاندا دووبارە و سێبارە و چەندبارەم کردبێتەوە، بەڵام چاک بزانە لە هەرێک لەم یاسایانە دەربچیت، ڕۆژێک لە ڕۆژان تۆ تووشی زەرەر دەبیت. ئەوە بزانە پێش دەستپێکردن بە ئیشکردن هەرگیز تریدەری سەرکەوتوو بۆی گرنگ نییە کە چەندێک قازانج دەکات، بەڵکو بۆ تریدەری سەرکەوتوو ئەوە گرینگە کە دەستمایەکەی بپارێزێت. لێرەدا بەڕێزان هاتینە کۆتایی ئەموانەیە. بە هیوای سودمەندبوون لە زانیاریەکان کاوانی داهاتوو وەتان لەگەڵ.